کەسێکی تر ئەمڕۆ ماڵایە مالیەکەوەکو هەموو پرۆگرامەکانی تر کەسێکی زۆر شیرین زۆر قسە خۆش زۆر جیاواز ژیانی جیاوازە خۆی جیاوازە ستایلەکەی جیاوازە هەموو شتێکی جیاوازە ئەگەر بیتی ئێرە من ڕۆشنام زۆر زۆر خۆشە ئەمە یەک چەپڵی زۆر زۆر قایم یعنی یەک تۆ زۆر نەدواوە جورئەتی تۆ لە زۆر کچابوونی نییە ئەوە شتێکی زۆر گرنگە جورئەت و توانا و زیرەکی تۆ قسەکردنی لە بەردەم لیژنایە کە نەحبینی و ئاوانشدانە لە شاشەوە بینی بێتیان شتێکی زۆر زۆر گرنگە کە سەرنجی هەموو کەسێکی بۆ لای خۆی لەوانە تۆ ئەم پرۆگرامە تاکۆتایی لەگەڵمانە نەبووی بەڵام مانگێکی بەتەواتی لەگەڵ ئێمە بووی لەگەڵ ستافا بووی ئەمن هەم پشت کامێرا هەم لێژنەکە لێژنەی پێشتر لەوانەیە لێرە یەکەم دەبم بەس خەڵکم منی زۆر خۆش دەوێت یەکەم بووم خەڵک زۆر زۆر ئێستا هەوادارێکی زۆر زۆرم هەیە یعنی باوەڕ دەکەم سەنۆژنە پێش چوومە دەرێ خەڵک سێلفی شتی دەگرت ژیانی بەناوبانگ خۆشە بەرەو خۆشی دەڕۆ پێی خۆشە حەزم لێیە گرنگ هەموو شتێک هەر یەکەم نییە زاروبار گرنگ ڕیسککردن جوانم ڕیسک دەکەم دایمە لە ژیان ڕیسک دەکەم قەرار نییە هەمیشە ڕیسک نەکەی سادەبی گرنگ ئەوەیە ئەمن شەهامەتی خۆم شەهامەتی خۆم غیرەتی خۆم نیشایندا زۆر زۆر سپاس زۆر سپاس ئەمن ئەمڕۆ زۆر ڕۆماسی بوو باشیان زۆر خۆشە زۆر خۆشحاڵ زۆر خۆشحاڵ بووم دیارەکەی ڕۆشناش دیارەکەی دیارانە زۆر زۆر سپاس زۆر زۆر ئەو سەبەتەی سرە دەگەر نەبووە ئێستا مایتەوە ئەو سوپرایزەکەت بڕۆش نامڕۆ تەواو بەداخەوە ئەم دەڕۆم قسەم نیە زۆر خۆش بوو پرۆگرامەکە ئەم لەگە خەڵکی یەکەمم ئەوە زۆر زۆر گرنگە هەستێکی خۆشمەیە بەرام پێویستم بە ئیسراحەتیش بوو پێویستم بە ئیسراحەتیش بوو ماندوو بووم ئاڵی جا من هەستم دەکردکە ڕۆشنا لەوانەیە ئەو سریتونکە هەموو شتێک جیاواز بوو لەوانەیەتون بیکەن بە سوپرایز دروستە ئاخیر هاتەوە بەڵام هەستم دەکردەمێنێتەوە لەگەڵ مان زۆرم پێ ناخۆش بوو هەستەکەم کەم کەم لە برادەرەکانم کەم دەبنەوە پێم خۆش بوو کە لەگەڵ ئەمە بوو بەڵام ئەو دەفێ ویستی ریسکە بەڵام جوابی نەداوە ریسکەکەی شتەکەی جواندەر نەچوو لەبەرەوە ئینسان هەر کاتێککە ریستەکە دەبێت ئاواقبەکەشی دەنەزەر بگرێت کە یوەی باش نەبوو هەموو باش بەجار باش دەرنێت زۆر زۆر دڵتەنگ بووم بە ڕۆشنا چونکە ئەم جێری بووم ئەو تۆمی من بوو زۆر پێم ناخۆش بوو کە ڕۆی بەڵام ئیتر ئەوە پرۆگرامە من ئەمێن مۆلاوانەی بەنامەیەکی تر من دەربکرێم بەنامەیەکی تر من ببینێمەوە ئیدی دیارنی هەر کەسە بە پێی ئەوەی خۆی زۆر جار ڕسک کردن گۆران کاری کردن لە شتەکان زۆر باش نییە زۆر جار باشە بەڵام زۆر جار باش نییە ئەو ویستی گۆڕانکارێک بکە بەڵام گۆڕانکارێکی وای کردکە نەدەگونجە و لەسەرتا ووتیانم سێکچە نازانم یەکیان گرتو و ئەوەی تازە بێ دەری ئەکەن وتم قسە ناکەم تا ئەخیر بەس ئەو گرروپەم تێیە زۆر خۆشحاڵم کە برمەوە ئیشەڵا هیوای سەرکەوتن بۆ ئەو دوکچەی تریش زۆر زۆر